ئەمڕۆ میوانێکی تایبەتمەند، ڕاهێنەرێکی لەشجوانیمان لا ئەبێت، مامۆستا کۆسرەت تەهامان لا ئەبێت کە باسمان لەوە بۆکە کە چۆن بە شێوەیەکی دروست ڕۆژانە لە ماڵەوە بێت یاخود لە هۆڵەکانی لەشجوانی بێت، لەو شوێنانە بێت کە تایبەت کراوە بە وەرزشکردن، جوڵە جەستەیەکانمان ئەنجام بەین تاکو لە ڕێی جوڵە جەستەییەکانەوە جەستەیەکی تەندروستمان هەبێت و جەستەمان بە دوور بێت لە هەموو ئازارێ. و ئەگەر ئازارێکی جەستەمان هەبوو، بۆ نمونە زۆرینەمان بەدەست ئازاری فەقەرات، بەدەست ئازاری پشت و مل و هەندێک لە ئەندامانی جەستەوە ئەناڵێنین، چۆن لە ڕێی وەرزشەوە بتوانین خۆمان لەم ئازارە بەدوور بگرین و چۆن لە ڕێی وەرزشەوە بتوانین کە خۆمان لە نەخۆشیە درێژخایەنەکان بپارێزین یاخود نەخۆشیە درێژخایەنەکان لە ڕێی وەرزشەوە تێپەڕێنین، بەڵام وەرزشکردن بە شێوەیەکی دروست. ڕاهێنەری لەشجوانی مامۆستا کۆسرەت تەهامان لەگەڵە ئەبێت. فەرموو مامۆستا. فەرموویت. مامۆستا زۆر وەرزشیانە هاتووە. سلام علیکم. سڵاو. ئەمەش دانیش. فەرموو. عەفوەن. فەرموو مامۆستا. سڵاوت لێ بێت. سڵاو لێ بێ، سڵاو لێ ئێوەش بێ. مامۆستا سڵاوت لێ بێ. باشی کاک ڕەوەند؟ زۆر سپاس. کاک ڕەوەند دروست بتم؟ با. تەواو بەڕێزی. مامۆستا بینەرانمان ئێستا، هەریەک لە بینەرانمان ئێستا لەوانەیە لە شوێنی کارەکەیان بن، یاخود زۆرینەی بینەرانمان کە ڕەنگە ئەمڕۆ ڕۆژی شەممەیە و یا دەستپێکی هەفتەکەیە، ڕەنگە لە ماڵەوە بینەری پرۆگرامەکە بن. با بۆ دەست پێ بکەم. ئەو جوڵە جەستەیە سادانە چییە کە هەر یەکێک ئەتوانێت لە ماڵەوە بەبێ ئامێرێکی وەرزشی ئەنجامی بات؟ ڕەنگە کاتی نەبێ بچێتە هۆڵێکی وەرزشی، بەڵام لە ماڵەوە ئەتوانێت ئەم جوڵە جەستەیانە بکات و جەستەی بە تەندروستی بپارێزێت. زۆر باش، سڵاو لێوە بێت، دەستخۆشی لە کەناڵەکەتان ئەکەم. زۆر سپاس. ئێمە ئەبێ لێرەیە باسی ڕاهێنان بکەین، باشە، بۆ کەسانی کە ناتوانن سەردانی هۆڵەکان بکەن. کاک ڕەوەند، ئەوەی زۆربەمان ئاگادارین، کێشەی قەڵەوی، با بڵێین نەخۆشی قەڵەوی، لە زۆربەی وڵاتەکانی جیهانا ئێستا نەخۆشیکی باو کە سەر ئەکێشێ بۆ کۆمەڵێک نەخۆشی تر. باشە، لە ڕێگەی قەڵەویەوە جەستەمان بەرەو کۆمەڵێک نەخۆشی تر ئەڕوات. یەکێک لەوانە نەخۆشی پەستانی خوێنە، بەرزبوونەوەی کۆرستۆڵە، بەرزبوونەوەی چەوری جگەرە. ئەمانە هەمووی کێشە بۆ جەستەمان دروستەکەن. بۆیە پێویستەکە هەموو کەسێک لە ژیانی ڕۆژانی خۆیە وەرشێک هەڵبژێرێت. ئەتر ئەو وەرشە بەپێی پلانی خۆی، بەپێی حەزی خۆی ئەتوانێت وەرشەکە دیاریکە. وەکو بەڕێزتان وتان، ئەو کەسە ناتوانێت بۆ نمونە بچێ بۆ هۆڵێک، یاخود لە ماڵەوەیە، یاخود دەوامی هەیە، مەجالی نییە، ئەتوانێ ڕۆژانە پێشەوەی کە بچێ بۆ دەوامەکەی، بۆ نمونە سەعات 8 دەوامی هەیە، ئەتوانێ ئەم کەسە سەعات 6:30 6:45، باشە، هەستێ لە خەو. کۆمەڵێک یاریمان هەیە پێی ئەڵێن یاری ئایرۆبیکیەکان. باشە، کە ئەم یاریانە، با بڵێن یاری ئایرۆبیک، ئەگەر پێناسەیەکی بۆ بکەین، هەر جۆرە وەرشێک ئەنجام بدرێت بە کۆمەڵێک ماسولکەی گەورە و ماسولکەی لاوەکی، ئەمە پێی وترێ یاریکی ئایرۆبیک. بەس ئەوەی کە زۆر زۆر گرنگە لێرەیە، ئەو خاڵەیە کە ئەبێت ئەو یاریی کە ئەیکات، ئەو مدەی کە دیاری ئەکات مدەیەکی درێژخایەن بێت، یعنی نابێت مدەیەکی کورتخایەن بێت، واتە بۆ داهاتوو هەنگاو بنێ، هەنگاوی گەورەتر بنێ. چۆنایی؟ بۆ نمونە ڕۆژانە وتمان سەعات 6:45 هەڵەسێت، پێویستی بە 30 دقە بۆ 45 دقەیە. ئەم یاریانەی کە هەڵی ئەبژێرە بە کێشی لەشی خۆیەتی. باشە، بۆ نمونە هەر لە با بڵین چوارگۆشەیەکی ئەونە، ینی پێویستی بە مەترێک، باشە، مەترێک مەسافە. بەڵام ئەگەر ژینگەکەی، بۆ نمونە ئەگەر باخێکی هەیە لە دەرەوە، باشە، یاخود حەوشەی هەیە، مەجالی هەیە، لە کەشوهوایەکی باشە کراوەیە بێ، باشترێکە وەرشەکەی ئەنجام بە، بۆی ئۆکسجینێکی تاو ڕاکێشێ بۆ ماسولکەکانی، بۆ هەناسەی، بۆ سیەکانی. ئەتوانێت کۆمەڵە سیستەممان هەیە جێبەجێی کا، بۆ نمونە وەکو تاباتا، وەکو یاری ئایرۆبیکانی تر، بۆ نمونە جوڵە هەواییەکان، jumping jacks ە، یاخود ڕۆشتنێکی سەریع لە جێگای خۆتە. باشە، کۆمەڵێک تەمرینی زۆر هەیە، هەر ئەتوانێت لە ڕێگەی search ێکەوە، هەر بە کوردیش بینوسێ، پێویست ناکە، باشە، هەر نووسێ ڕاهێنانکردن، هەر ئەونە. گرنگترین ئەو جوڵە جەستەیانە چین کە پێویستە هەمومان بیکەین و لە دەستپێکی ڕۆژەکەیان من ئەتوانم بیکەم ئەگەر کاتێکی زۆریشی بۆ دانەنێم؟ گرنگترینیان با بڵێین بە پێ ڕۆشتنە. باشە، ئەمە ئەو و هەروەها زاید ئەوەش ئێستا ئاوا بەم شێوازە ئەگەر باسی بکەین ناکرێ، بێ باسی ڕاهێنانەکە بکەین. بەڵام ئێمە وەکو وتمان. ئەبێ باسی ئەوە بکەین کە مدەیەکی درێژخایەن بێت. بۆ نموونە نەچێت 10 دەقە تەنها لە جێگەی خۆیان jumping jacks بکا، بۆ نموونە 10 دەقە باشە، یاخود 5 دەقە هەستی هەر ئەو نەبکە. ئەبێ نزیکی ڕۆژانە با بڵین هەفتانە 5 ڕۆژ دانێت بۆ وەرزشکردن. ئەتوانێت 5 ڕۆژ وەرزشی خۆی بکات لە جێگەی خۆیە، باشە، هەر لە ماڵەکەی خۆیە، باشە. ئەگەر با بڵین کاکە مەجالی ئەو 35 دەقەی نییە، باشە، ئێستا کەمێک پلەی گەرما بەرزە، ڕاستە لەگەڵتان، بەڵام ئەگەر بۆ نمونە ئەگەر تۆزێک زووتر لە ماڵەوە بچیتە دەرەوە تۆزێک جەوەکە خۆشترە، ئەتوانی بۆ دەوامەکەت بۆ منە بۆ ئەوەی کە بە پێ بڕۆیت، باشە، ئەین سیارە بەکار نێنی یاخۆ پاسکی لە بەکاربێنی، ئەمان هەمی وەرزشن، ئەتوانین بۆ خۆمانی ئاسان بکەین. بەڵام ئەوەی کە گرنگە پلانێک دانی، پلانەکە درێژخایەن بێت، کورت خایەن نەبێت. زۆر باش مامۆستا کۆسرەت، ئاماژەت بۆ کرد. من ئەگەر بمەوێت وەرزش بکەم ئەتوانم لە ڕێگەی مۆبایلەکەمەوە search ێک بکەم و ئەو وەرزشێک کە ئەمەوێت ئەنجامی بم. بەڵام ئایا تا چەند گرنگە کە من بزانم چ وەرزشێک بۆ جەستەی من گونجاوە؟ لەوانەیە من ئازارێکم هەبێت، بەڵام بمەوێت وەرزش بکەم لەوانەیە دوێ زیانیشی پێ بگەێنێت لە بریەوەی کە من سوودم پێ بگەێنێت. دەست خۆش بێ، زۆر جوانە. ئەبێ سەرەتا ئێمە کە پلانێک دانین، باشە، ئەبێ یەکەم خاڵ ئەوەی کە گرنگە گونجاندن بێ لەگە خۆمان، باشە. بۆ نمونە چەند کەسێکمان هەیە، چەند تەمەنێکمان هەیە، چەند وەزنێکمان هەیە، باشە. ئایم کەسە خۆی ئەبێ بزانێت چی نەخۆشیێکی هەیە، باشە، بەپێی نەخۆشیەکەی دیاریەکرێت، باشە. بۆ نمونە کەسێکمان هەیە، بۆ نمونە با بڵین ئازارێکی جومگەی هەیە، بۆ نمونە با بڵین فەقەراتی هەیە یاخود سەوەفانی هەیە، باشە. لەم حاڵەتەیە ئەگەر پرسیارێک بۆ منە پرسیار بکە لە ڕاهێنەرێکی شارەزا، ئەتوانێت ئەو بۆی دیاریکە. بۆیە ئەبێت زۆر ئاگادار بێت، یعنی نابێت لە خۆ یاریەکان دەستنیشان بکات. ئەمە خاڵێکی زۆر گرنگ. یعنی کەسێکی ئێمە باسی کەسێکی ئاساییمان کرد، باسی کەسێکی نەخۆشمان نەکرد، باسی کەسێکمان نەکرد کە ئازاری هەبێت. ئەگەر بێتە سەر ئەو بابەتەی کە کەسەکە ئازارێکی هەبێ، ئەبێ سەردانێکی دکتۆرێ بکە، ئەمە یەک. دوای ئەوە توان سەردانی ڕاهێنەرێکی بە ئەزمون بکە کە ئەگەر بۆ منە پێی بڵێ من ناتوانم بچم بۆ هۆڵێکی لە ژوانی، باشە، مەجالم نییە، کاتم نییە. من زۆر خەڵک هاتووە بەلام ئاواڵێ کاکە مەجالم نییە، چی بکەم؟ پلانمان بۆ داناوە، ئیسفادەشی لێ کردووە، وەزنیشی دابەزانووە، ئەگەر ویسپێتی ماسولکەشی دروست کردووە، باشە. بەڵام بەپێی ئەوەی کە ئەبێ دیاری بکەین ئایا کەسەکە کێشەی چییە. بۆ نە وەکو وتمان ئەگەر نەخۆشیێکی ئەبێ خۆیان کەسەکان بێن پرسیار بکەن، بە حەقەت ئەبێ خۆیان یەکلایی بکەنەوە بۆی کە تووشی کێشەیەکی تر نەبن. زۆربە بۆ نە زۆری خەڵکمان هەیە کە سەردانی هۆڵێکی شەکە یاخود لە ماڵەوە ڕاهێنانەکە سێرەکە کێشەیەکی جەستەیی بۆ دروست دەبێت. ئەبێ زۆر ئاگامان لەو خاڵە بێ. مامۆستا کۆسرەت، خاڵێکی تر لەسەر ئەوە، لەوانەیە کەسێک ئازاری پشتی هەبێت، چارەسەر بۆ کەسە لەوانەیە تۆرەکە پێیوتی بەیان ڕاهێنەرەکەی بچۆ مەلە بکەم. بەڵام کەسێک تیش هەمان ئازاری هەیە بەبێ ئەوەی کە بچێ بۆ لای پزیشکە یان بۆ لای ڕاهێنەرەکە، ئەو کەسە پێشنیاری بۆ کا کە بچێ بۆ مەلە، ینی بەبێ ئەوەی کە لەژێر ڕێنمایی پزیشکەکە بێت یان ڕاهێنەرێکا بێت، ئەوە تا چەند زیانی هەیە؟ زیانی زۆر زۆرە. گرنگ نییە هەمان ئازار کە بۆ ئەو کەم بێتەوانێ هەمان وەرزشیش بۆ کەسە. 100% زۆر زۆر ڕاستە، زۆر زۆر دروستە، باشە. وەکو وتمان تەمەنەکانیش، تەنانەت تەمەنەکانیش فەرقەکە، باشە. با نەڵێ ئەو کەسە بەس لاچێ فەقەراتی هەبوو بێ، باشە، نەخۆشی فەقەراتی هەبوو بێ، هیچ کێشەیەکی تری نەبوو، بنەوە ڕاهێنانی کردو و ئیسفادەی لێ کردووە، ناڵێن بەس سێرەکەی ئەم لەم لاوەلاچێ نەخۆشیێکی تری هەبێت بە ئەنجامدانی ئەو ڕاهێنانە، باشە، ئەو نەخۆشیشی زیاد کردێ. بۆ ئازارێک با بڵین ئازار شتێکە کە خوا بەخشیویەتی بە کەسەکان بۆی کە بزانێ ئەم کەسە کێشەیەکی هەیە، باشە. بەڵام هەندێک بۆ نمونە نەخۆشیش هەیە تەنانەت ئازاری نییە، تێگەی؟ بەڵام کە تۆ ئەچی ئەیکەیت ئەو ڕاهێنانەکەی بە شێوازێکە لەسەر پلان و بەرنامەی کەسێکی تر ئەڕۆیت، لاچی کێشەت بۆ دروستکە، ئەگەری زۆر زۆر هەیە کە کێشە بۆ بۆ جەستەی ئەو گونجێ بۆ جەستەی تۆ ناگونجێ. بێگومان 100% ئەبێت تۆ لەسەر پلانی خۆت بڕۆی. باشە مامۆستا کۆسرەت، بەڕێزتان وەکو ڕاهێنەرێک ڕۆژانە سەردانی هۆڵەکەتان ئەکرێت و کەسانێک یەنە لاتان کە نەخۆشی درێژخایەنیان هەیە. چێن ئەوانەی کە سەردانتان ئەکەن کە نەخۆشی درێژخایەنیان هەیە و ڕێنماییەکانی ئێوە بۆ کەسانە چییە؟ و ئەگەر نمونەتان لابێت توانی بیتیان لە ڕێی وەرزشەوە نەخۆشیە درێژخایەنەکان کەم کەنەوە ڕێژەکەی یان تێیپەڕێنن؟ زۆر زۆر باش. با بڵێین ئێمە وتمان نەخۆشی درێژخایەن هۆکاری با بڵێین هەر نەخۆشیەک ئەگەڕێتەوە بۆ قەڵەوی، باشە، بۆ ناتەندروستی لە خواردن، لە خەوتن، یعنی زۆربەی نەخۆشیەکان ئەگەڕێتەوە بۆ حاڵەتە. بەڵام هەندێک نەخۆشیشمان هەیە بۆ ماوەیە، باشە، وەکو نەخۆشی شەکرە. بەنمونە بێنینەوە خەڵک سەردانی هۆڵەکەی کردوین باشە یاخود بە تایبەتی هاتۆ بۆ لای خۆم نەخۆشی شەکرەی هەبووە باشە با بڵێن ئەم کەسە ڕێژەیەکی زۆر ئەنسۆلینی بەکارهێناوە کاتێک کە هیچ وەرزشێکی نەکردووە، هیچ ڕاهێنانێکی نەکردووە، هیچ گرنگی نەیاوە بە وەرزش لە ژیانی خۆیان، ڕێژەیەکی زۆر زۆر ئەنسۆلینی بەکارهێناوە، باشە چونکە ناهاوسەنگی لە خوێنا لەناو لە شەکری خوێنا دروست بووە، باشە ئەم کەسە کە ڕاهێنان ئەکات ئەجوڵێت وزە سەرفەکە، باشە زاید ئەوەش وزە وەرەگرێتەوە. یانی ڕۆژانە ئەگەر تۆ با بڵێین 45 دەقە دانی بۆ ئەو کەسێک کە نەخۆشی شەکرەیە 45 دەقە دانێ بۆ ڕاهێنان کردن وزەیەکی زۆر باش سەرفەکا باشە ئەو شەکرەی کە لەناو خوێنیایەتی سەرفیەکا بۆ وزە باشە ئەم کەسە ئەگەر بۆ نمونە با بڵێین ئەو کاتە دەنکێ خورمای خواردووە شەکرەکەی زۆر زۆر بەرز بۆتەوە با بڵێین دوو دەنک خورمای خواردووە ئەو کاتە توانێت ئەو دوو دەنگە خورمایەش بخوا کێشەشی شەکرەشی هاوسەنگ بووە تێگەی ئەمە ئەمە لایەنێکی زۆر زۆر باشە ینی کەسەکە ئەتوانێت زۆر یاریزانم هەبوو کە تەنانەت قەڵەویش نەبووە با بڵێین بۆ ماوەیی بۆ منە شەکرەی هەبووە کوڕێکی گەنج باشە تەمەنی 18 ساڵ بووە شەکرەی لەگەڵا بووە بڕواکی کاک ڕۆن وتێتی جاران ئەگەر چوار وینت با بڵێن وەحدە ئەنسۆلینی بەکار هێنابێ ئەو کاتە دوانی بەکار هێناوە ئەو کاتە دانەیەکی بەکار جاری وا وای لێ هاتووە ڕۆژنا ڕۆژێکیش بەکاری هێناوە ئەونە ئیسفادەی لێ کردووە ئەگەریشی زۆرە ئەوە ئیختیساسی دکتۆرەکانە ئەگەریشی زۆرە ئەگەر بۆ نمونە لە ڕێگەی بەرزبوونەوەی تەمەنیشی و بۆ نمونە ڕاهێنانێکی باشەوە نەخۆشیەکە نەجاتی بێ لێ بەڵام تر ئیختیساسی ئەمە نییە بەڕاستی. باشە ڕێنماییتان بۆ ئەو کەسانە تەبەن جیاوازە بۆ کەسێک کە ئاسایی بێت هیچ گرفتێکی تەندروستی نەبێت کۆرسێکی تایبەتی هەیە و بۆ کەسێک کە گرفتێکی بێت کۆرسێکی تایبەتی هەیە؟ ئێمە باسی تەنها ئەوەمان کرد کە سوودەکەیت. ئەگەر بێینە سەر ڕێنمایی ئێمە بۆ ئەو کەسانە، با تۆزێک تەرکیزمان کردووە لەسەر نەخۆشی شەکرە، با زیاتر لەسەر ئەوە بڕۆین، دوایی ئەچینە سەر نەخۆشیەکانی تر. ئەو کەسە ئەبێت ڕۆژانە بۆ نمونە 35 دەقە بۆ 45 دەقە زیاتر ڕاهێنان نەکا و زاید ئەوەش زاید ئەوەش پێش ڕاهێنان بۆ نمونە پێش ئەوەی کە بێ بۆ ڕاهێنان بە 20 دەقە بۆ 25 دەقە باشە بۆ نە فەحسی خۆی کردبێ بزانێ ڕێژەی شەکرەکەی لە چەنێکایە باشە نەوەک بۆ نمونە بە برسێتی بێ بۆ ڕاهێن کاکە تۆ نەخۆشی شەکرەت هەیە لاچە شەکری خوێنت دابەزی بێ خو زۆر زۆر بەرز بوو بێتەوە ئەبێ 20 دەقە بۆ 25 دەقە ڕێژەی ئەو فەحسەی کە خۆی ئەیکات لای بێت باشە ئەگەر زانی زۆر زۆر دابەزیوە ئەبێ کەمێک لە شیرینیە تەندروستەکان وەکو خورما وەکو ترێ وەکو مێوژ وەربگرێت باشە بۆی کە تۆزێ شەکری هاوسەنگ بێتەوە لە خوێنێ دوای ئەنجا بێ بۆ ڕاهێنان هیچ کێشەیەکی نابێ ئەو کاتەش لە کاتی ڕاهێنانەکەی ئەبێ چڕی ڕاهێنانەکەی بۆ دیاری بکەین باشە ئێمە کۆرسی بۆ دانین چڕی ڕاهێنانەکەی ئەبێ تا حدێک مامناوەند بێ ئەتوانێ بۆ منە زیاشی بکە باشە چڕیەکەی زیا بکە بەڵام تا حدێک ئەبێ بۆ کەسانە مامناوەند بێ نابێت زۆر زۆر چڕیەکی تینێکی بەقەوت بەکاربێنێ لە ڕاهێنانەکانی بۆی کە لە حاڵەتێکە ئەگەر سەرگێژ خواردنە یاخود بۆ منە شەکری زۆر زۆر دابەزی لەو حاڵەتانە بێ زۆر ئاگادار بین بە تایبەت ڕاهێنەرەکانمان ئەبێ زۆر زۆر ئاگاداری ئەو حاڵەتانە بن جیاوازی بکەن لەو کەسە یعنی لەو کەسانی کە نەخۆشی درێژخایەنەیە کە سەردانی هۆڵەکانیان ئەکەن و هەروەها ئەو کەسانەش کە خۆیان لە ماڵەوە یاریەکەن ئەبێ لە ژێر چاودێری ڕاهێنەر یاخود دکتۆرێکی تایبەتی خۆیان ڕاهێنان ئەنجام بەن چونکە هەنێ حاڵەتمان هەیە کە شەکریان زۆر زۆر دابەزیوە تووشی سەرگێژخواردن و شەکریان بوون کەسیان لا نەبووە لە شوێنەکە ڕاهێنانیان کردووە ئەو حاڵەتانە وەرنە تووشی شتێکی ترە بێت دەبێت زۆر ئاگادار بیت. زۆر باش مامۆستا کۆسرەت من لە سەرەتای پرۆگرامەکەشا ئاماژەم بۆ کرد ئێمە هەموومان کۆکین لەسەر ئەوەی کە وەرزشکردن بۆ تەندروستیمان زۆر گرنگە بەڵام کەم تا زۆر لەوانەیە بەشێکی زۆرمان پابەندی ئەوە نەبین تا چەند گرنگە ئێمە وەرزشکردن بکەین بە کلتور با هەر کە مناڵێکمان هەیە هەر لە بچووکیەوە لە ماڵەوە ئەگەر بە یاریکردنیش بێت ڕۆژانە چەند خولەکێکی بۆ دانێین کە وەرزشی پێ بکەین ئەوە تا چەند پێویستە هەر بکرێت بە کلتور وەرزشکردن؟ من دایمە قسەیەکم هەیە کە بە زۆربەی خەڵکی ئەڵێم ئەڵێم ئەو 45 دەقە ئەو سەعاتە بۆ جەستەی خۆتە ینی بۆ هیچ کەسێکی تر نییە لەواچێت تەواوی ڕۆژەکە ئێمە بەڕێزمان لێرە دانیشتوین باشە لەواچێ کە لێرە ئیش ئەکەین بەڕێزتان لێرە ئیش ئەکەن باشە کارمەندێکی ترمان هەیە لە شوێنێکی تر بۆ چواردەورەکەیەتی بەس ئەو 45 دەقە سەعاتە بۆ جەستەی خۆتە بۆ تەندروستی خۆتە ئەبێ ئەوە بخەیتە ئەویش بخەیتە ناڵێین زۆر ئیتر وا بکە بە شێوازێک کە کاردانەوەی هەبێ لەسەر ئیشەکانی تر بەڵام بە جۆرێک بێ کە بتانی جەستەی خۆ بپارێزی وەرزشکردنیش ئێستا لە تەواوی جیهانە لە تەواوی گۆی زەویە پەرەیەکی زۆری پێدراوە گرنگیکی زۆری پێدراوە و هەروەها زۆربەی زۆری نەخۆشیەکان بۆ نمونە ئەگەر لە حاڵەتێکا بێ پێویستی بۆ وەرزش بێ دکتۆرە بەڕێزەکانی نێرم بۆ لای ئێمە ئەڵێ وەرزش بکە وەرزش بکە وەرزش بکە. عنی وەرزش زۆر زۆر گرنگە لە هەر تەمەنێکا بیت لە هەر جا من لە زۆر کەسیشم بیستووە ئەوانەی کە بە تایبەتی ئەچن بۆ هۆڵەکانی لەش جوانی یان ڕۆژانە جسمیان وا ڕاهاتووە کە وەرزش ئەنجام بەن ئەڵێ من ئەو کاتژمێرەی کە دامناوە گەر ئەو ڕۆژە ئەو کاتژمێرە نەکەم هەست دەکەم شتێکم نەکردووە یانی ئەڵێ کە ئەو وەرزشەم کرد ئەو کاتە هەست بە ئارامی ئەکەم لەوەی هەست دەکەم تەواو من ئەو ڕۆژە هەموو شتێکم بە باشی ئەڕوا بەڵێ. کردووە بەڵێ زۆر من خۆم بە تایبەتی وام. من خۆم بە تایبەتی وام. بڵێین وەرزش لە ئێستایا ئیتر زیانت پێ ئەگەیەنێ ناتوانی وەرزش بکەیت؟ کەسێک هەیە بڵێی بە هیچ جۆرە تۆ ناتوانی وەرزش بکەیت؟ لە حاڵەتێکە ئەگەر کەسێک بۆ نمونە با بڵێین نەخۆشیەکی بۆ نمونە جومگەکانی هەیە باشە با بڵێین یاخو فەقەرات یاخو حاڵەتێکی هەیە پێویستی بە عەمەلیاتێکە لەو حاڵەتەیا بۆ نمونە دکتۆرەکەی بۆ دیاریەکە ناتوانێت لەو حاڵەتەیا وەرزش بکە هەتاکو عەمەلیاتەکەی ئەکا ئیتر بەپێی ئەبێ ئێمە ئێستا با بڵێین باسی نەخۆشی شەکرەمان کرد باسی کۆمەڵێک نەخۆشی تر بۆ منە پەستانی خوێن و چەوری جگەر و ئەمانە بۆ منە ئەبێ دیاری بکەین دکتۆرەکە ئێمە من دایمە کە یاریزانێک سەردان مەکە پێی ئەڵێم ئەڵێم نەخۆشیەکە و چییە یاخود چی کێشەیەکت هەیە یعنی ئەوە زۆر زۆر گرنگە ئەگەر بۆ ڕاهێنەرە بەڕێزەکانیشمان کە هاتە ناو هۆڵەکەوە پێی بڵێت دیاری بکە بڵێ کاک تۆ چیت تۆ نەخۆشی و چییە تەمەنە چەنە ئیشت چییە چی کێشەیەکە هەیە پێم بڵێ چونکە ئەگەر ڕاهێنەرەکە ئاگادار بێ لەوەی کە چی کێشەیەکی هەیە بە غەڵەتا ناڕوا جا وەکو وتمان ئەگەر جۆری نەخۆشیەکەی بزانیت و هەروەها level ەکەشی بزانی یعنی ئاستەکەی بزانی لە چی ئاستێکایە باشە ئەتوانی چارەسەری بۆ بکەی بەڵام لە حاڵەتێکا ئەگەر تۆ زانی و کەسەکە نەیتوانی پێ دوو کیلۆ نیو بەرز کاتەوە یعنی دوو کیلۆ نیو وەزنێکی کیلۆیە بەرز کاتەوە ئەو کاتە تۆ ناتوانی ڕاهێنانی پێ بکەی بە حەقە ئەینێری بۆ لای دکتۆر ئیشەکە لای ئێمە نامێنێت ئەینێری بۆ لای دکتۆر دکتۆرە بەڕێزەکانمان دکتۆرەکە بۆی دەستنیشانەکە کە پێویستی بە عەمەلیاتە یاخود پێویستی بە شتێکە دوای ئەوە ئەنجا ئەینێرنەوە بۆ لای لە کۆتایی هەرێتەوە بۆ وەرزشکردن. ئەو کەسانەی کە نەخۆشیەکیان هەیە و یەن بۆ لای ئێوە بۆ ڕاهێنان ئەو کەسانە ئەتوانن تەواوکەرە خۆراکیەکان بەکاربهێنن یان وزە بەخشەکان؟ زۆر باش ئێمە بە هەقەت ئەتوانین بڵێین تەواوکەرە خۆراکیەکان با بڵێین پێداویستیەکی یاریزانی لە ژوانیە باشە ئەو کەسی کە یاری لە ژوانیەکە ئەو کەسی کە یاری و لە ژوانی ژناکە ئەگەر ڕۆژانە چالاکیەکی زۆر ئەنجام بە ئەویش هەر پێویستی بە تەواوکەرێکی خۆراکیە باشە یعنی با بڵێین ئێمە ئەگەر باس بینەوە سەر نەخۆشیەکان ئەو کەسانی کە نەخۆشیان هەیە ئەبێ زۆر زۆر ئاگادار بین لەو حاڵەتانە نابێت لە خۆمانەوە دەستنیشانی بکەین بە تایبەتی نەخۆشی شەکرە بە تایبەتی نەخۆشیەکانی بۆ چەوری جگەر ئەمانە ئەبێ ئەو کەسە بگاتە ئاستێک کە ئیتر بزانی level ێکی تێپەڕانە تۆ ناتوانانی لە یەکەم ڕۆژەوە بۆ نمونە لە مانگی یەکەم و یاخود بە جۆرێک سەر بڵێ تۆ ئەمە ئەوە بەکاربێنە ئەبێ بە شێوازێک بێ کەسەکە ئەتوانێ هەموو کەسێک ئەتوانێ تەواوکەرە خۆراکیەکان بەکاربێنێ هیچ زیانێکی نییە. بەڵام لە کەسێکەوە بۆ کەسێکی تر بەڵام ئەگۆڕێ. زۆر ڕاستە لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەگۆڕێ بەڵێ. با بڵێین لە تەمەنێکەوە بەپێی بۆ نەخۆشیەکان تەمەنێکی تر جیاوازی هەیە. بەپێی نەخۆشیەکان جیاوازی هەیە بەڵێ ئێستا بۆ نمونە با بڵێین کابرا بۆ نمونە شەکرەی هەیە باشە سێرەکەی تۆ gainer ێک mass gainer ێکی یەتێ کە ڕێژەیەکی زۆر شەکری تیا ئەکا کە 32 گرام شەکری تیایە 33 گرام شەکری تیایە هەمانە باشە تۆ چی لە دوو scoop ا 60 گرام شەکرە خەیتە لەشیەوە ئەی ئەم کەسە نازانێت تۆ ئەبێ ڕێنی بۆ بکەی نابێ لەو حاڵەتەیە دەستنیشانی پرۆتینێکی بۆ بکەیت. کەواتە پرۆتینێک هەیە کە بۆ ڕێژەیە بەڵێ بەڵێ ڕێژەیەکی شەکری تیا نەبێت. بەڵێ بەڵێ ڕێژەیەکی شەکری کەمی تیایە باشە وەکو whey protein باشە کە ڕێژەیەکی شەکری کەمی تیایە و هەروەها یاخود isolate کە بەس تەنها پرۆتینێکە ئەتوانێت ڕۆژانە بەپێی بەرنامەکەی خۆی بۆ نمونە ڕۆژانە چەند گرام پرۆتین وەرەگرێ بەپێی کێشی لەشی خۆی بەپێی تەمەنەکەی بۆی دەستنیشانەکەین ئێمە کە ئەونە گرام پڕۆتین لە ڕۆژێکا وەربگرێت. کەواتە ئەتوانین بڵێین کە وەرزشکردن چەند گرینگە، ئەوەنەش گرینگە کە تۆ بزانیت چ وەرزشێک ئەکەیت، چۆن وەرزش ئەکەیت و و لەژێر ڕێنماییە تەندروستییەکانەوە وەرزش بکەیت. زۆر زۆر ڕاستە بەڵێ بێگومان ئەوانە زۆر زۆر گرنگن بێگومان. مامۆستا کۆسرەت ئێستا باست لەوە کرد کە باسی نەخۆشی شەکرەمان کرد بە نمونە هێنامانەوە کەسێک کە نەخۆشی شەکرەی هەبێ هەڵگری نەخۆشی شەکرە بێت ئەبێت 35 دقە 30 دقە بۆ 35 دقە یا بۆ 40 دقە وەرزش بکات ڕۆژانە. بەڵێ. ئەی بۆ کەسێکی ئاسایی پێویستە چەند کە یەتە هۆڵێکی وەرزشیەوە چەند ئەتوانێ وەرزش بکات؟ زۆر باش بۆ کەسێکی ئاسایی ئەگەر بڵێین ئێمەش کەسە ئاساییەکان جیا یەکەینەوە باشە بەپێی تەمەنەکەی جیا یەکەینەوە هیچ باشە بەپێی ڕێژەی چەوری لەشی کەسەکە باشە و هەروەها زاید ئەوەش کە بۆ منە بەپێی ئەوە چەوریەکەمان دیاری کرد بەپێی ڕێژەی ماسولکەی کەسەکەش دیاریەکەین ئەگەر کەسێکی زەعیف ئێمە سێ جۆر لەشمان هەیە باشە کە تەبیعی بۆ نمونە مامناوەند با بڵێین ڕێژەیەکی زۆر زەعیف باشە ها هەیە زۆر زۆر زەعیفە هیچ چەورێکی دیانی هەرچێکی شەخوایکە یعنی نایکا بە چەوری. ماسولکەش دروست ناکە. ئەو حاڵەتەمان هەیە. حاڵەتێکی تریشمان هەیە کە جۆری سێمیانە کە زۆر زۆر قەڵەوە. باشە، ئەم کەسانە بۆ منە دیاریەکەین ئەو کەسەی کە زەعیفە یاخود چەوری زۆر زۆر کەمە، ئەو کەسەش 45 دەقە ڕاهێنانکردن بەسە، پێویست ناکە چڕیەکەی زۆر زۆر قورس بکاتەوە. ئەوەی کە زۆر زۆر گرنگە ئەو کەسە، باسی زەعیفەکە یەکەم داناکەین، ئەو کەسە پێویستەکە گرنگی با بە سیستەمی خۆراکی، گرنگی با بۆی کە خەوێکی قوڵی هەبێ شەوانە. باشە، و هەروەها ڕاهێنانەکەی ئەو 45 دقەیە کە ڕاهێنەرەکەی بۆی دیاری کردووە لایەن ڕاهێنەری شارەزاوە. باشە، هەر ئەونەی پێویستە 45 دقە بۆ 40 دقەی پێویستە. باشە، بەڵام وتمان کەسێکی مامناوەند بێ لاچێ بچێتە سەعاتێکەوە. باشە، بۆچی؟ لەبەری کە تۆزێک ئیش پێویستی بە یاری ئایرۆبیکانە، پێویستی بە سووتانێکی زیاتر کالۆری هەیە، بۆی کە ڕێژەیەک چەوری کەمی هەیە. ئیتر بەپی پلانی کەسەکەش ئەڵێ بۆ نمونە من حەزەکەم زیاتر ئەو چەوریەشم هەر هەبێ، کەمێکم هەر هەبێ، بەڵام زیاتر گەورەتر دەرکەوم، زەخمتر دەرکەوم. باشە، بەس ئەو کەسەی کە چەوریەکی زۆر زۆر زیاتری هەیە، باشە، و هەروەها ماسولکەشی کەمە، ئێمە لەو حاڵەتەیە ئەبێ بۆی بگەینە سەعات و چارەکێ، سەعاتێک و 20 دقە. باشە، لەبەری کە گرفتی تەندروستی بۆ دروست ناکات، هیلا زیاتر هیلاکی بگرە زۆر زۆر ئیسفادەی لێکا کاک ڕۆن. چونکە ئەگەر بینە سەر لایەنە علمیەکەی، باشە، ئەو کەسانی کە ڕێژەیەکی چەوری زۆر زۆریان هەیە، بۆ شەکرێکی زۆر لە لەشیانە کۆبۆتەوە، چەورێکی زۆر لە لەشیانە کۆبۆتەوە. باشە، و هەروەها پێویستەکە مدەکەیان بەردەوام بێت لە ڕاهێنانکردن. بۆ منە لە 20 دقەی ئەوەڵا کە ئەچێ بۆ منە تەنها تۆزێک جیازی elliptical ەکان بەکارێن یاخۆ پاسیلەکان بەکارێنێ، بۆ ئەوی کە زیاتر هەوڵ بە ئەوەی کە ئەو کاربۆهیدراتە یاخود ئەو شەکرەی کە لە خوێنیایەتی بیسووتێنێ، سەرفیکا بۆ وزە. لە دوای 30 دقە بۆ 35 دقە هەتاکو سەعات و چارەکێکی تر ئەو چەوری عەمبارکراوانی لەشی کە بۆ نمونە لە کەمەریا، بۆ نمونە لە قۆڵیا، لە ڕانیا کۆبۆتەوە بە وزە سەرفیکە. باشە، و هەروەها زاید ئەو کەسانەش ئەبێ سیستەمی خۆراکی جێبەجێکان. ئیتر سیستەمی خۆراکیەکە شتێکە ئەبێ سابت بێ، ناتوانانی. جا منیش دایما ئەڵێم ئەگەر بۆ نە تۆ ئەتەوێ گۆڕانکاریە دروستکەی ئەبێ شتێک بگۆڕیت. باشە، ئەگەر شتێک نەگۆڕی ئەو بۆ بارودۆخە ڕازیت کە تیایی بە حەقەت، ئەی تۆ بۆ ڕازی کە قەڵەو بی تاو تۆ هیچ شتێ ناگۆڕی لە خۆتا، یعنی وەرزش ناکەی، سیستەمێکی خۆراکی جێبەجێ ناکەی، خەوێکی ناتەندروست هەیە، ئەیتر بەتەمای چیت؟ یعنی ئەو کەسانە بێ لۆمەی خۆیان کەن بە حەقەت. ئەو کەسانەی کە کێشیان زیادە یان ئەوانەی کە کێشیان کەم و ئەیانەوێت کێشیان زیاد بکەن کێن بۆ هۆڵەکانی وەرزش، لەوانەیە کەسێک کە کێشی زیادە بیەوێ بە کاتێکی زۆر زۆر خێرا ئەو کێشە زیایی دابەزێنێت، ئەوەی تریشیان ئەیەوێ بە خێراترین کات کێشی جەستەی بەرز کاتەوە. ئایا پێویست ناکات لە سەرەتایە مێشکی ئارام کاتەوە بۆی کە پێویستە وردە وردە ئەو شتێک کە ئەیەوێت جێبەجێ بکات؟ لە سەرەتا وتم ئێمە ئەبێت هەنگاوی گەورەمان هەبێت، ئەبێ کاتێکی درێژ دانین، مدەیەکی درێژ دانین. وەرزشکردن بە ڕۆژێک و بە دوو ڕۆژ نییە، دابەزاندنی وەزن بە ڕۆژێک و دوو ڕۆژ نییە، بە مانگێ نییە، بە دوو مانگ نییە. ئەبێ دیاری بکەی بۆ خۆت، یعنی تەواو تۆ ئەچی وەرزشەکەی. باشە، بەردەوام بی لەگەڵیا، یعنی ئەگەر تۆ پەلەت بێت تووشی کێشەی تر ئەبیت. لە ماوەی هەفتەیەکە ئەنجامەکەی ببینێت. سێرەکەین یاریزانمان هەیە. باشە، سێرەکەین یاریزانێکی تر 4 ساڵە 5 ساڵە یاریەکە، تۆ ناتوانانی کاکە بۆ وەزنی ئەو یاریکی تۆ نابێ، ئەبێ نەفەس گەورە بێ، یعنی ئەبێ نەفەسێکی گەورە هەبێ لە وەرزشە. ناتوانانی بۆ نەسێرەکەی نەفەرێک 45 دقە ڕاکات. باشە، ماشەڵا هیچ هیلاکیش نابێت سێرەکەی، چونکە لیاقێکی زۆر باشی. ئێ تۆ تازە دەستی کردو بە ڕاهێنان، ناتوانانی بۆ بکەیت، ینی نابێ پەلە بکەی. ئەگەر پەلە بکەی زەرەرە لێیە. باشە، نابێ لاسایی کەسیش بکەیتەوە، لاساییکردنەوە لە وەرزشان نییە. باشە، بۆ نمونە و کەسە وای کرد هەر یەکە و جۆری خۆی. و هەروەها ئەوەی کە زۆر زۆر گرنگە یاریزان بیکات ئەوەیە کە لە جەستی خۆی تێبگات. باشە، یعنی تێبگەی کە من جەستەی من بۆ نمونە من 45 دقە ڕاهێنانەکەم بڕوا ئەەکەی ئەگەر بیکەم بە سەعات و چارەکێک یاخود بیکەم بە سەعاتێک سێرەکەم مەسڵەکانم هێنە خوارەوە، ئەی زەعیفە بن. بۆ لەبەرەوەی کە من زیادە ڕەویم کردووە. ئەوەی کە پێویستە 45 دقەیە سەعاتێکە بە پێی پلانی خۆ، بە پێی بەرنامەی خۆ بۆ دیاری کراوە، لەوە زیاتر مەکە. لەوانەیە ئەوەی سوودی زیاتر بێت وەک لەوەی کە تۆ بە هەڵپە بیت و بتەوێت لە ڕۆژێکا هەموو ئەو وەرزشانە ئەنجام بەی، دوایی زیانیشە پێ بگەیەنێت. بالضبط ئەوە ئیشە ڕاستەکەیە. دانەبەزێنێت. بەڵێ بالضبط ئەوە ئیشە دروستەکەی و ئیشە ڕاستەکەیە. بێگومان ئەگەر بەو شێوازە بیکەی ئەگەی بە ئامانجی خۆت، باشە ئەگەی بە پلانی خۆت، بەڵام وەکو تر بکەی بە حەقەت زەرەر و زیانی زۆرە. بەڵێ مامۆستا کۆسرەت، ئێستا لەوانەیە زۆرینەی گەنجان با بڵێین بە تایبەتی ئەگەر باسی ئەو بکەین ئەچنە هۆڵەکانی وەرزش و بە حەزێکی زۆر زۆرەوە ئەچن، جلی تایبەت هەموو. کەلوپەلێکی و پێداویستیەکی. زیاشی کردووە یان ڕێژەکە هەر لە زۆربوونایە. بۆی ئەکڕن بەڵام هەیە مانگێک دوو مانگ ئەوپەڕی بەردەوام بێت تاقەتی ئەچێت. چی بکەین بۆی کە چێژمان هەبێت چێژ لەوە یاریەکە وەربگرین چێژ لە وەرزشەکە وەربگرین بەردەوام بین لەسەر وەرزشەکە؟ کاک ڕەوەند گیان بەس ئەونە خۆت بەراورد مەکە بە کەس بەس ئەونە خۆت بەراورد مەکە بە کەس ڕاهێنانی خۆ بکە باشە ئەگەی بەو نەتیجەیە. هەیە تاقەتی ئەچێت مانگێک ئەچێت دوای ئەوە ئەڵێ کاتم نییە ئیشەکەم قورسە ناتوانم بچم. ئەتوانێ بیانوویەکی بۆ بدۆزێتەوە بۆی کە نەچێت. من باسی هۆڵەکانم کرد بە حەقیقەت ئێمە خۆمان لە هۆڵەکانە ئیشەکەین باشە کاکە جان نای بۆ هۆڵ لە ماڵەوە بیکە لە ماڵەوە هەموو شوێنێکی لێ گرین باشە ئای نای بۆ هۆڵ لە ماڵەوە بیکە. باشە لە ماڵەوە نایکەی تۆ بۆ ڕازیت کە تیایی تاو یانی هیچی هینی تیا نیە تاو بۆ ڕازی یانی چی لەگەڵ ئاڵی هیچ حلێکی نییە بە حەقت چونکە ئێمە پێمان وتووە هی بۆ هۆڵەکان ئەو خینە سەر سەر و سەرچاومان ڕایانانە لەگەڵ ئاگین یارمەتی تێین هاوکاری تەکەین نایت لە ماڵەوە بیکە لە ماڵەوە نایکەی هەفتەی دوو جار بیکە هەفتەی سێ جار بیکە کاکە لە پارکێکا بیکە شەرت هەر یاری لە جوانیش نییە. دوو گۆڵی بکە مەلەوانی بکە کەواتە جێگرەوەی هەیە بالە بکە نا شەرت هەر نییە بەس ئێمە کە ئێستا خۆمان باسی وەرشی لە ژوانی ئەەکەین ئێمە لە بوارەکەی باسیەکەین ئیتر وەرشی و لە ژوانی یەکێکە لەو وەرژە عالەمیانەی کە تەواوی جیهان لەسەری ئەڕوا بەڵام ئیتر تۆ من دایمە ئەڵێم کەسێک هەر وەرشێک هەیە بیکات زۆر زۆر باشە لەو کەسەی کە هیچ وەرشێ ناکات. باشە مامۆستا کۆسرەت کاتێک دیاری کراوە بڵێ ئێمە کاتی ئاڵتونیە لە ڕۆژەکەیا لە شەو ڕۆژەکەیا لە 24 سەعاتە بۆ کەسێکی ئاسایی کە وەرزشی تیا بکات؟ کات دیاری نەکراوە کات دیاری نەکراوە بەس هەر ئەوەیە بۆ نمونە تۆ بەڕێزتان کاک ڕەوەند کاتێکتان هەیە لە ڕۆژەکە مەجالی ئەوەتان هەیە ڕاهێنان کەم چۆن ڕاهێنان بکەم بەیانیان مەجال هەیە بەیانیان بیکە عەسران مەجال هەیە عەسران بیکە بەڵام کاتێک نابێ بگاتە عادەتەن ئەگەر بۆ نمونە کەسانێک بێ کە هەموو کەسەکانیش با بڵێ نەکاتە سەعا یانزەی شەو و دوانزەی شەو کاتی خەوتنە بە حەقەت کاتەکەی زۆر زۆر درەنگە بەڵام ئیتر هەنێک کەسیشمان هەیە ناچارە ئیشی هەیە باشترە کە بیکات لەوەی کە نەیکات کە هەر نەیکات ئەگەر هەر نەیکات زۆر زۆر ڕاست بەڵێ بەڵێ ئەو کاتە ئەتوانێ بیکات یانی کاتێکی دیاریکراو نییە بەڵام ئیتر ئەگەر بێینە سەر ناوەڕۆکی مەوزوعەکەوە تۆزێک بابەتەکەەوە تۆزێک قوڵتر بینەوە تۆزێک شتەکان ئەگۆڕێت باشە بۆ نە کەسێک مەجای هەیە و بۆ نە کەسێکی زەعیفە ئەڵین کاکە جان نیوەڕوان یاریکەی باشترێک وەک لەوەی شا سەعادەی شەو یاریکەی چونکە تۆ نیوەڕوان پلەی گەرمی لەشێ بەرزە و هەروەها بەیانیان زوو هەڵساوی سێ ژەم خۆراکیت وەرگرتووە بێ ڕاهێنانەکە و دوای سێ ژەمی تری چوار ژەمی تریش وەرەگریتەوە ئەو کاتە ئیسفادەیەکی زیاتر وەرەگری ئەو کەسێک کە قەڵەوە توانین پێیان ئەڵێین کاکە جان ئەگەر مەجالتان هەیە بەیانیان یاریکەن باشترە بەدڵی ناشتا و بەسکی ناشتا یاریکەن باشترێکە چونکە ئیسفادەیەکی زیاتر ئەکەن چونکە ئەو کاتە ئێمە کە وتمان 25 دقە یەکسەر ئەو شەکر و شتە ئەو شەکر و بۆ نمونە کاربۆهیدراتی کە لە لەشیایەتی سەرفیەکە ئەو کاتە ڕاستەوخۆ لە دوای دە دەقەوە بۆ چارەکێک یەکسەر ئەچێتە سەر چەوری چونکە لەشی بۆ نمونە شەکرێکی زۆری نەخواردووە ئەگەر بەیانیان زوو یاری بکات باشترێکە ڕاهێنان بکات باشترێکە ئیتر ئەوگەر کەسەکانی فەرقەکە. مامۆستا کەس هاتووە بۆ لاو بڵێ مامۆستا کۆسرەت کەی وەکو تۆم لێیە؟ ئەرەوەڵا زۆر وتووە. ئەوە هەیە و شتێکی تریش هەیە ئەڵێ حەز ناگەم وەک تۆم لێ بێ. چی لێ بێ بۆچی؟ ئەڵێ هەرمێ تۆزە ماسولکە دروست بکەم ڕێزم هەیە بۆ یاریزانانەی کە وایان پێ وتووم. بەڵێ بەڵێ بەڵێ. نەهەقیشیان نییە. باشە ڕواگەی لەم ڕۆژەیە کەسێک هەیە یەت تۆ کۆرسێکی تایبەتی بۆ دائەنێیت کۆرسێکی سەرەتاییتان هەیە مانگێک دوو مانگ لەسەر کۆرسە سەرەتایی ئەڕوا دواتر کۆرسێکی بۆ دائەنێیت تۆ لە کۆرسەکە یاری بەسڵوکەکانی قاچیشی تایە بەڵام نایکات. نایکات کاک ڕۆن خۆت ڕاهێنانەکەی؟ پێشتر کردوومە ئێستا نایکەم. شارەزاییەکت هەیە ئەچێ قاچ ناکەی ئەڵێ قاچم بۆ چییە مامۆستا؟ ئەڵێ قاچم بۆ چییە؟ ئەمە چ زیانێکی هەیە؟ ڕاهێنانی قاچ ماسولکەی قاچ یەکێکە لە ماسولکە گەورەکان. بەڵام مامۆستا بەتەمام دەست پێ بکەم و. ئیشاڵڵا ئیشاڵڵا پشتیان بەخوا زۆر باشە دەست پێ بکەرەوە ئەبێ دەست پێ بکەیتەوە تاڵتاوە لە دوایان بەرنامەیە دەست پێ بەڵێ بەڵێ بێگومان. ڕاهێنانی با بڵێین ماسولکەی قاچ یەکێک لەو ماسولکە گەورانە کە لە چەند بەشێک پێک هاتووە. یانی ڕەبتی هەیە بەسەر هەموو ماسولکەکانی ترەوە کە کە تیایدا زۆرترین کالۆری سەرفەکەی زۆرترین وزە سەرفەکەی و هەروەها با بڵێین فۆڕمی لەشە بە حەقەت ئەگەر سێرێک بکەین سێرێ بکەین بۆ نمونە یاریزانمان هەیە بەشی سەرەوەی زۆر زۆر جوانە سەرەکەی بەشی خوارەوەی زۆر زۆر زەعیفە باشە ئەمە لەم حاڵەتانەیە سێرەکەی ناتەنسیق لە فۆڕمی هاوسەنگیەک هەبێت هاوسەنگی هەبێت زۆر جوانترێکە زۆر باشترێکە. ئەگەر بیکات زۆر باشترێکە ئیتر ئەو حاڵەتانەی کە بۆ نمونە کێشەی هەیە بۆ مناڵی کێشەی ئەژنۆم هەیە یاخۆ کێشەی پشتم هەیە. هەر ئەتوانێت ڕاهێنانی وەرزشەکانی بۆ گۆڕین دەستنیشانەکەین، تەنانەت توانین لە یەک یارییا بیگەینەوە ئاستی کە squat ێکی زۆر زۆر بار squat ێکی زۆر قورسیش بکات. بۆ نمونە بە تەکنیک توانین هاوکاری بکەین. ڕاهێنان بۆ منە یاریکردنی قاچ بڵێ نایکەم نییە، لای منەوە نییە. ڕێنمای چییە بۆ کەسێک ببورە پەیوەند، ڕێنمای چییە بۆ کەسێک با بڵێن من پێشتر یاریم کردووە و ئێستا من دەستکەمەوە بە یاری. باش. بە هەمان وەزنی جاران بێگومان ناتوانم یاری بکەم. باش. باشە ڕێنمایی چیە بۆ من کە لە سەرەتاوە چۆن دەست پێ بکەم؟ زۆر باشە کاک ڕەوەند جان، ئەبێ کۆمەڵێک پرسیار هەیە بیکەین کە پێشتر چیتان کردووە، باشە چەنێک یاریتان کردووە، باشە چەنێک بەردەوام بوون لە یاریکردن، ساڵێکە دوو ساڵە، ئەبێ دیاری بکەین بەپێی ئەوە ئەڵێن کاک ڕەوەند جان دەست کەرەوە بە ڕاهێنان، باشە واز مەیەنە لەبەرەوەی کە ماشەڵا لەشولارێکی جوانتان هەیە، هەوڵبەن زیاتر بەرەو پێشەوەی بەرن. مامۆستا دەفعم کە با زوو بێم. ماشەڵاتان لێ. پرۆگرامە ماڵە بەسەرێ بەدەستکەیتەوە بۆ وەرزش. بڕیارمان ناوە لەگەڵ برادەرانە چی؟ زۆر زۆر باشە ئەگەر فۆرمێکی لەشی ڕێکت هەبێ. بۆ نمونە سێرەکەین یاریزان هەیە بۆ لامان، سێرەکەین شانێکی خوارە، باشە سێرەکەین ناوپشتی قەوز بۆتەوە، ئەبێت تا ئەوانە ڕێک ئەبێتەوە ئینجا وردە وردە دەستکەین بۆ ئێستا بەڕێزتان ماشەڵا شانتان زۆر زۆر باشە. مامۆستا زۆر تەفا کردم. یەکسەر وام لێکات. دوای پرۆگرام یەکسەر بڕۆم ناوم بنووسم لە یەکێک لە هۆڵەکان. وەڵا لە خزمەتا بین، لەشیش ساغ بێ و هەرچێکیشە پێویست بێ ئێمە خێرە سەر چاوی تۆ خۆش بێ مامۆستا گیان. مامۆستا کۆسە زۆر سپاس بۆ ئامادەبوونت، زۆر سپاس بۆ زانیارییەکانت، سپاس بۆ ئامادەبوون لە پرۆگرامی ڕۆژێک.